ئەمرا بەڕێزە زۆر ناچمە تەفسیلی ڕەدەکان، چونکە ڕەدەکان بەتەکید دە حەڵقە زیاتر ئەخایەنێ لەبەرەوەی 20 دلیلی بۆ دێنمەوە کە پێشمەرگە کافرن، مرتدن، لە دینی خوا هەڵگەڕاونەتەوە. ئەنتی تیرۆر هیچ گومانم لە هیچ شتێکی نییە. ئەو کەسەی فەڕاشی دائیرەی ئەنتی تیرۆریش بێ تەلاقی کەوتووە، مرتد بووەتەوە بۆی کە چووە مناسەڕەی ئەو کەسانە ئەکا کە دژایەتی دینی خوای گەورە ئەکەن و بۆ مسلمانان لە کەمینان و وەزیفەیان کە پارەی لەسەر وەرەگرن مسلمانە دیندارەکانن، کوشتنیان، زیندانی کردنیان، تعزیبدانیان، محروم کردنیان لە ژیان، وەزەخت خستنە سەر کەس و کاریان. ئەنتی تیرۆر بە هەموو شێوەیەک ملحید و مرتد و کافرن. ئەمما پێشمەرگە کە تیاما هێشتووە، پێشمەرگەیە کە ئەزانێ عەلمانیەت چییە، کە ئەزانێ پارتی و یەکێتی عەلمانین، بۆیان بۆ بە پێشمەرگە مرتدە، ملحیدە، بێدینە، کافرە.